بەڵێ شتێکی زۆر زۆر خراپە، هیچ سوودێکی نییە بۆ مشتەمەعی کوردی لە خراپە زیاتر لە پارە سەرفکردن زیاتر و لە تێدانی مشتەما و تێدانی ناو خێزان و تێدانی بینی ژنومێرد زۆربوونی تاوان و خیانەت و شتی نەشییااو لە نەکۆمەڵگەی کوردیا بڵاو کردوێتەوە هیچ سوودێکی ئۆتۆ نابینم لە خراپە زیاتر. ئەما گەڕێتەوە بۆ هیمارکردنی حکوومەت بۆ هونەرمەندانی خۆمان چەنا هونەرمەندمان هەیە هونەرمەندی هەڵکەوتومان هەیە ئێستا احتیاجە بۆ دیینارێک پشگوێ خراوە احتیامی پێ نادرێت ناخۆمان زۆ زۆلەوە باشترمانێک لە سریوللینی درامەی بیانی بکەین کە بتوانجی ئەوان پڕکاتەوە زۆ زەسوودش بە مشتەمەعی خۆمانەگەێنێت و بە کولتوری خۆمانە پارێزێت زۆر شتێکی ماقوتر بەڵام بەداخەوە حکوومەت پشگوی خستون و هونەرمەندانی خۆمان هەمووویاوە لەسەر جادە ئاسوورەنە بیش و بەکار بەڕاستی یعنی مێشکی خەڵکی کورت ئایلەی کورت مێشکی هیلاک بۆ بەدەست درامای تورکی و ئەم مسلسل لە دۆبلاژکراوانە کە شیرازەی خێزانی کوردیان بەڕاستی گەیانەوەتە ئاسی من ئەتوانم بڵێم سفریش لەبەرەوەی هەمووی سەری دراماکان کە یعنی شتێکی تیانە کە بتوانیت تۆ بڵێ ئەمە بابەتێکە ئیسفادەی هەیە یان مەسە بڵین شتێکە بۆ ڕۆشنبیریکردنی کۆمەلگایان پێگەیاننی کۆمەلگایکی ڕاست و دروستەکە ئێمە وەکو کورت وەکو کوردەواری خۆمان ئەو عادەتە بە کولتوری ئێمە زۆر نامۆیە. یعنی من داوا لە بەرپرسانەکەم لە وەزیر ڕۆشنبیری لە کاربەدەستان کەوانەی بەرپرسن بەرامبەر ئەم کەناڵانە بەرامبەر ئەمانی کە مەسەڵین فلتەر نییە، یعنی تۆ ئەم درامانە لە چوەن و کشێدایان ئەبەزێنێ کە فلتەر نییە ئەمانە قەدەغە بکرێن من وەکو خۆم لەگەڵیانیم و عیلەی کوردی تێگاوە بەڕاستی شتێکی سەقەتە ینی درامای کوردی جوانمان هەیە سری ئەمە ئەو تەمسی لە کۆنانەی زوو خولە چەخماخە لە نەوازان یان بەرنمەکان ئەگەر هەر هیچ شتێک نییە کە بڵین شتی تازە بێت ئەمانەی بەرنامەی بەرنامە هەمە ڕنگ ئەمە ینی هونەرمەندی بەتوانامانەیە ئەتوانن هاوکاریان بکرێت شتی زۆر زۆر جوان لەوەی ئەوان جوانتر پێشکەش بکرن پێشکەش بکەن بەس بە شەری ئەوەی کە ئەمان بتوانن هاوکاریان بکەن لە ڕووی معنەوی مادیەوە زۆرتە سیە لەسەر خێزانی کوردی بە ئام ئەبی هەر هەمی بایکۆت کرێ بە تایبەتی دەناانە کاڵەکانیشیان وڵای لە شیرازەی کوردی تێگاوە بەڕاستی ئەم گەنجانی ئێمە زۆر خراپبییرەکەنەوە اینجا وای لێ هاتووە جیابنەوە زۆر زۆر بووە لەسەر ئەو مەسایلانە لەسەر ئەو فلیمانە زۆر تاسیری هەیە ئێوەڵایەوە مەسەلە پەیوەندی بەعلامەوە هەیە پەیوەندی بە کەناڵەکانەوە هەیە ئەبێ ئەو درامە کوردیەکان لێیەن نەکەناڵی فلیمی بێگانە بێن و لەناو کردەواری خۆمانە بڵاویکەنەوە درامە کوردەکان جوانترە شتێکی جوانتۆرەمان خوترە خەڵگوێی بۆ ڕاگرێت دوایەوە دەور و تاسیری لەسەر خۆمانە بێت خەڵک باشتری شتەیەگەلی ئەو کاتە زۆرەی کە هاوڵاتی بەتابەتی لەم شاری خۆمانە لەم واقعی کە ئێساایبینی کاتێکی زۆر زیاد لە حەد سەرفاکە بەدیار ئەو درامە کورد تورکیانەوە لەگەڵەوەشات کەلتورێکە زۆر جیاوازە بە کەلتوری کوردی خۆمان زۆر جیاوازە بە و ئایدیانی کە باسەکرێت لە فکری دراماکانە ئەنی بە هیچ بە کەلتوریەمە ناخۆت بگرە زۆر جار بووە هۆی جیاببوونەوەی تەلاق و کۆمەڵێ خیانەتی زەوجی و کۆمەڵێ حەست و کەوتی مناڵان کەلوونن لە کۆمەلگا هەر لە باخچیەک و تا گاتە زانکۆ تاسیرێکی زۆر سلبی دروست کردو لە سەرم کۆمەلگایە لەگەڵەوەش هەرچیەک ینی بەدەستێکی بەتاڵ و کاتێکە کەتەوا بێ دوای 2300 حەڵقە کە دانیشی هەسەکە بەس کاتێکی کوشتووە لەگەڵ کۆمەڵە زەرری زیاتر کە خیانەتی زەوجی و کۆمەڵە سربیاتیکە کە لە کۆمەڵگاکات دروستە بێ خۆی ئەوە لەواچە دوولایەنەیە یەکەم دەستگایەکی پرۆفیشنەڵ نییە کە بۆ دروستکردنی سینەمای کوردی یعنی لەگەڵەوەشە ئەکتەرەکانی بڵین دامێکیان ناکرێ بینێک نییە بڵین سپۆنسەریان نییە زۆرجار ئەوەی کە بەتایبەتی لەم وڵاتی خۆمانە هونەرمەند ناتوانێت ئەعتیمادی کولی ژیانی بخاتە سەرەوە بێ ئیشێکی اضافی هەبێ ئەینە ناتوانێت بژی ئەوەی کە ئەو هونەرمەندانی کە ئەیبینی سپۆنسەرێکی گەوریان نەبێ
ما يفوز زرته لو لا بنقرا زرمندي كي غورا بلا كمال قاعد دعاء كي لو حوشانا غاني خويا كل جانا اجي لا برو باش باش بس نزور كاد بكمال ايشي سنه بو بيجنا كي كبر نه بو باختصاصي تا يقلا بيتو بو يشكي بتاكيد اول لاني كتي يعني لاني كي كبرن كتو اگر منهجك تاو هبك كمال كسي اكاديمي يقلا بيتو بو يشكا يعني سبونسري كي غورا بكري ايشكي بلين مدرسه کی گوره هبه کبو پیګاندنی شوازی او وسایلانه که هبه پیش قسنی فلمی کردی کبه بو تصویر کردنی کومله مشاکل زوریه ته پیش کومله شونو کالس کومله شتیان هیکه بوینه ته دس لبرو بلا شتیکا کدو بلا مهنی کا کدو به پیناګه او سینما شرب بولین بو حالت هکو همو مشاکل کانی کا قیرانګانی کا ایوش به همان شیو نشونی خو راوحه کا لسا دراما معنی لی مبورا نو سوشت یل قیش علی نه بورا ایت چون کیان ناکه تی تی پنج زواج کیلو پنج شو کیلو پنج اجن یانا هم درا بسری هم چون هم کاریګری هه هم دراما تو چان دبه ته وای به تایبتی لی ترازان خزانه سبب وای دراما تو چکان او زیاتر سوالیه کری دروز بو هل لبوار جلوبر کان لبوار خیانت کردنو همو جوړه کان تی کومل کاشه چکه مو کو کور هر سوالیه کری معقول کړو هل لو بشانش على دراما كان نيوي بو بشاول كاري دراما كوري لسا هيج وزاري روشن بري هيج بو خرج نا كاري دراما كوري زو زور باش تريسا شنها دراما كرا و زو زور نجاحت ينا يعني كومالي لاني اخلاقي و زو زور باش تريسا كل كومال غي خو مانا كونچي كاري غيري كي زو زوري هيا براستي جاخو افرتيش بزوري اوان سيريا كان زور خراب اشكتو بلايانا يعني جماني خراب دروسا كان لخويان لمناليان لخيزانيان لميردكانيان فيري خطايا انا كان يعني شتي زخرا بيتا دراما يعني يوا دار مو كان انا وازن لي بين واز لو دوبلاش انا بين كان على كان دراما كورديغانيش كز دعم يعني ناكا اگر يش كومبانيا دعم يعني كومبانيا كان بهمي دعم يعني كان دراما كي جوان بيشكش كان كورديغان ام هم اكتري لي اتشي بو تاخاني شعب ما شاء الله وانا اكثر تي هر نازن رسم لقل شي بغير دراما كردي كان زور شتي كي باشو اكم مو اكثر شي لي ما شاء الله اهم اكثر من هي هم دامه وانا باورناك معاش يعني هبي اگر تكون بانا كان دعم يمكن دوبلا تمثيل ما كان جاران بس لرمضان يعني كرت رمضان ورمضان سي حلقه عند روسا كر اتخ او خلقها مو سيريا كر طب هو دراما تركيانو اوجنا ما هو دارم اتر واز لو دراما تركيانه بينو دراما كاني خو من دست بيو كنوان